بریاری برزکردنەوەی ئاڵای کوردستان لەسەر دام و دەستگا حکومیەکان لە کەرکوک بە وێرانە و بە ڕۆژێکی نەتەوەی لە قەڵەم دراوە. نوێنەرانی پارتی دیموکراتی کوردستان و یەکێتی نیشتیمانی کوردستان دەستخۆشی خۆیان بۆ بڕیارەکەی ئەنجومەنی پارێزگای کەرکووکیان دەربڕی. و ئەمڕۆ ڕۆژێکی نەتەوەییە وەکو پەرلەمانتاران و نوێنەرانی کەرکووک پشتگیری تەواوی خۆمان ئاراستەی ئەو قەرارە دەکەین و پشتگیری تەواوی خەڵکی کەرکووک دەکەین بۆ داکۆکی کردن لەسەر مافەڕەوەکانیان. لەو کاتەی کە بڕیاری بەرزکردنەوەی ئاڵای کوردستان لەلایەن نوێنەرانی کورد بە ڕۆژێکی نەتەوەیی لە قەڵەمدرا، نوێنەرانی بەرەی تورکمانی لە پەرلەمانی عێراق هەنگاوی ئاڵای کوردستانیان لە کەرکوو بەنا دەستوری و ناشەڕی وەسف کرد. بڕیاری بەرزکردنەوەی ئاڵای لە هەر پارێزگایەکدا بڕیارێکی فێدراڵیە. دەبێت بە ڕێگای ئەنجومەنی وەزیرانی فێدراڵ تێپەڕین و پاشان ئەنجومەنی نوێنەران، وە لە دەسەڵاتی ئەنجومەنی پارێزگادا نییە، و ئەمە پێشکارێکی ڕوونە لە دەستور و سەرپیچیە لە یاسا. نوێنەرێکی پارێزگای کەرکووک ڕادەگەینێت کە هانگاوی داهاتویان کەرکووک بگەڕێتەوە سەر باوەشی هەرێمی کوردستان. هەوڵی ئێمە ئەوەیە کەوا کەرکووک بە فەرمی ببێتە بچێتە پاڵ کوردستان و ببێتە شارێکی کوردستانی، و لەو ئێمە شەهیدێکی زۆرمانداوە لە برا پێشمەرگە قارەمانەکان و ئەو ناوچانەی کەوا لە ژێردەستی خۆمان نەبووە، ئێستاکە لە پاش شەڕی داعش گەڕاوەتەوە، یعنی باوەشی خۆمان، باوەشی هەرێمی کوردستان. حکوومەتی عێراق تاکو ئێستا بێدەنگی نواندووە و وڵامی بڕیارەکەی ئەنجومەنی پارێزگای کەرکووکیان نەداوەتەوە. وەک دەوترێتن بڕیاری حکوومەتی فیدرال بە قورسی لەسەر کەرکووک دەوەستێ. لە بەغداوە نزار عەبدوڵڵا، دەنگی ئەمریکا.